ئازاری زۆر هەبوو گیانەکەم؟ نا کوچاران نییە. کوڕە شێرەکەی خۆم. هەر خۆی کوڕێکی وەکو تۆ ئەبێ ئەوە ئازابێ. من نەخۆشێک مەیەچم سەری لێم و یەمەوە باشە گیانەکەم نەیاڵم زۆر چاوەڕەکەی. یارمەتی و ناوێ؟ با چۆن نامەوێ؟ ئەگەر پێویستم بە یارمەتی بوو بە پەرستارێکی جوانە هەواڵ بە تۆ نێرم باشە؟ بەتۆمە. زۆر باشە. کەواتە من ئەڕۆم؟ ئەرە دایکە. چی بووە؟ وەرە من لێرە بە تەنیا چی بکەم؟ ئیگانەکەم خۆ بە تەنیا نیسیە کە یەک دنیا هاوڕێوە هەیە سێریان کە چەند جوانن ئەتوانی لەگەڵ ئەوانە خۆ قسە بکەی ئەتوانی باسی شتی خۆش بکەن بەیەکەوە باشە؟ شتی وەکو چی؟ مەبەستم ئەوێ بۆ خۆتان قسەی خۆش بکەن بەیەکەوە. باشە. دەیگانەکەم منەڕۆم. دەی ئافەرم. دەی کەواتە منەڕۆم. خۆحافیز. بای بای. لەگەڵ. تۆ سێری ئەو قژەکە؟ ڕاستەکەی وەڵا زۆر جوانە. تۆ هێشتا قژە نەوەریوە؟ نا وەڵا من تازە تۆش بووم. بەس من جوانەم نیژەورێ. تۆ دایکە دکتۆرە؟ بەڵێ. کە خۆشە. منیش دایکم دکتۆر بۆ هیچ ناترسم. بۆچی تۆ زۆر ترسیت؟ تۆزێ چا کەس هەیە نەترسێ؟ دکتۆر بە منی و چاک ئەبیتەوە تۆ؟ بە منیش؟ دایمە هەروەش بە منەڵێن ئەڵێن چاک ئەبیتەوە هەموو شتێ زۆر خۆشە بێ. بەڵام کە سێر مەکەن ئەگرین خەریکە شێتە بن. ماما ساسەرپیل؟ باشاك؟ ئەوە لە کێوە پەیام بوو؟ خەریکی ئیشین لێرە مامۆستا خۆ باشترە زانی. ئەی تۆ چۆنی؟ پێم بڵێ چێکەی. باشم باشە گیان. خانەنشین بووم لە مامۆستایی. چەند کۆمپانیاکە هەیە کاری ڕاوێژکاریان بۆ ئەکەم و وەزم لێهێناون. ئیتر خەریکی دۆزیە و شتەکانی ئەوانم چی بکەم؟ ئەرێ چەند یەک یەکمان نەبینیوە؟ ڕاستەکەی زۆر دەمێکە مامۆستا. بەس خەتای من بوو، هیچ تەلەفۆنێکم بۆ نەکردی. بێوەفا بووم بەرامبەرێ. کەواتە هەر ئێستا ئەبێ باجەکەی بێ. هەتا قاوەیەک نەخۆینەوە وازی لێ ناهێنم. دەیەڵە. باشە بەڵام دەعوەتی منی. باشە دەی ڕێکەوتی. ئەی دوایی چی بوو؟ دواتر پێمان زانی سەیرەکەی سەگەکەمان چۆتە ژووری بەڕێوەبەرەکەوە. وانەڵێ بەڕێوەبەرەکە زۆر تووڕە بوو. کورێ ئەرەوەڵا زۆر تووڕە بوو. لەبەرەوەی من نەخۆشم هیچی نەوت. بە زۆر لەوانی تر تووڕە بوو. خەریک بوو لێم با وەڵای زۆر هەزلیە. دەیەوش قسەم بۆ بکەن ئێوە شتێک هەزلیتان نەکردووە؟ نازانم وەڵا. وەڵا منیش چونکە یەک ساڵە نەچووم بۆ قوتابخانە. منیش ئەوە من دوو ساڵە نەچووم. برا ئەم نەخۆشی و ناخەنێ؟ ئەی تۆ دەزانی چۆنە؟ وەڵا دوو ساڵ زۆر زۆرە. جا خۆ لە هەموو شتێ دواکەوی. دڵنیام کچەکە و گەورە بووە. گەورە بووە. واچێتە پۆلیسێ. ئای خوایە چەند پیر بووین. ئەم دۆسیانە و ڕێڕەوەکانی ناو دادگا و بەردەوام شەڕ هەرا لەسەر و هەموو شیەوە ئیستانبول. ئەم شارە مرۆڤ زۆر هیلاگاکات. ڕاستەکەی وایە. تۆ زێلم و پێش لە کۆتا دۆسیم تەواو بووم. چۆن یانی تێنەگەیشتم؟ مەبەسم لە کۆتا دۆسی ناو ئیستانبوڵە. زۆربەی زۆری بریکارەکانم هی کارگەکانی ناو ئیزمیرن. لەبەر ئەوە منیش نووسنگەیەکم لە ئیزمیر داناوە. لەبەر ئەوە دەفتەری ئیستانبوڵ داخیرا. زۆر باشە کردۆ مامۆستا. خۆزگە پێم بکرایە پێنج دەقەژ لەم شارەیە نامامەوە. بۆچی نامێنیتەوە؟ با بڵێین لەبەر چەند هۆکارێکی تایبەتە. باشە کەواتە با ئاوالیەوە بپرسم. ئەگەر دەسەڵاتێ هەبێ، یاعنی بۆ نمونە ئیشێک ئامادە بێ بۆت، ئەتوانی لە ئەسەمبڵ بچیتە دەرەوە؟ لایدەیەك تۆ ئەوان باسە کرد؟ باسی چی؟ ئەوەی کە دووگیانم. داوای لێبوردنەکەم. خۆ دەزانی بارودۆخم چۆنە. قەیناکە. ئێستا بۆیان باسەکەین. باشە. ئەی پێم وتن. یاڵا. سێرکە با پیرە. ئەبێ ئاوە بەردەکەی تێکەی. بەدا پیرە تۆش سێرکە؟ ئەوە سەیرەکەم بەرخە جوانەکەم. ئاوە سەیریکە ئەوەشی کردو بە یاری. ڕۆڵە ژیان ئەوە هی ئەوەی بیکەیتە دەمولوت. ئەگەر حەزت لێیە بە مەحۆڵم دارلاسی چەکە بۆ دروستکە.
سلا سين كدايك وبوكاتي جانك جانك ايمن ديكي برحكي خوم بخير بين بخير بين جانك شوني شيركم ماشم زور سباس اا اوه تشيا اما بو تشي الي ريا رولا جان خوم ياري وشدني وايلي بكي اره زورم لي مكان دايكا كامل سيركم همو كاس بزيب يا ماتو من نامي كسيرم كاتو بزيب من نابيتو جاتو حقي خلقة شيا رولا خو انتو تشاق ناكنو كواتا امادي تن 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 سيركا سور جوانا ايتشون امانا چين امانا ماسكي جوانن بوتو اينا جوانا اجي سوريش كخوي جوان بو هموشتي كيليا هنا من اتشم لأينا كسيري خوما كم باشا دي راك خيرا برسيت انا بقربان بانان تان بو آماده کم نه نه ده ایکن تیر این سپاس ای چا خونه و؟ الوالا چا خونه و؟ ده باشه زور چاکا دل ناز کچم چا من بو تیب که؟ بسر چا آقا جن ایمه حوالک من بویو پیه سینم دو جانه الله لگوته یه حوالکی خوش رولا کم جانکم والا خراب نیه تنانت کومیدیشا سری که چی هم با کردوم لی سوا تو دست کردو بشت کرین؟ نه اما انا جلکانی منالی ممجانن سینم همی حال گرتبو منیش وک یادگاری هشتو متوا باش بو حالم گرتنوانیا؟ که اگ برهن چاو دل رون او نوی تریش بره ویا یک تانا نه دو او نه او نه بس او ماما جان كاتي هبي هيج منالي او نبا حماس و تشاورين كراوا ان شاء الله امنالا ابي بشفاب وبراكي كي هوصل جيريا كان